کاران و مامۆستایانی ناوچەی گەرمیان و قەزای کەفریش لە سایەی ئەو ئارامی و ئاسایشەی کە هێزەکانی پێشمەرگەی کوردستان بە خوێنی خۆیان دابینیان کردووە چوونە هۆڵەکانی خوێندنەوە و بڵێناندا بۆ ئایندەی وڵاتەکەیان هەرێکەیان ببنە نەمامێک لە داهاتوودا پێشمەرگا ئاسا خاکی پیرۆزی کوردستان لە تیرۆرستان و ناحەزانی خوێندن و پێشکەوتن و ئاوادانی بپارێزن. لەگەڵ دەستپێکردنی یەکەمین زەنگی ساڵی تازەی خوێندن خوێندکارانی سەرجەم ناوەندە جیاجەکانی خوێندن خۆشحاڵی خۆیان دەردەبڕن و ڕاشی دەگێن ئەوان هیچ کاتێکەوە لە یاد ناکەن کە ئەو ئاشتی و ئازادیەی کوردستانەکەیان تەنها لە سایەی پارێزەرە ڕاستەقینەکەی وڵاتە کە هێزەکانی پێشمەرگەیە بۆی بە هەموو لایەکیانەوە بەڵێن دووپات دەکەنەوە پشتگیر و پشتیوانی خۆیان بۆ هێزەکانی پێشمەرگەی کوردستان دەردەبڕن. راستی وەکو خوێندکارێک هێز و پشتیوانی خۆمان هەموو خوێندکاران بەناوی قوتابخانەکەشمانەوە بۆ کوردستان بۆ پێشمەرگەکانی کوردستان دەرەبڕین چونکە ئەوان پارێزەری ڕاستەقینن ئەوان هەموو ئێمە ئەپارێزن لە شەڕ لە جەنگ لە هەموو ئەو شتانی کە ڕوبەڕوومان دەبێتەوە و وا ئەکەن کوردستان بە ئازادی و بەسەربەخۆی بژێت و بە هیوای ئەوەم کە ڕاستە ئێمە ئێستا ڕێژەیەکی زۆر ئاوارەمان بە هیوای گەڕانەوەیان هەموویان بۆ زێدی خۆیان و بۆ قوتابخانەکەی خۆیان بەتایبەتی قوتابیانیان کە ئێستا لە باردۆخێکی ناخۆش داین ئەوانش خوشکبرای ئێمەن هاوکاریان دەکەین و بە هەموو توانایەکمانەوە بە هیوای ئەوەین کە بگەڕێنەوە بە زووترین کات بۆ شوێنەکانی خۆیان خوشکێکی پێشمەرگە وەکو کچێکی کورد زۆر خۆشحاڵم بە هاتنتان هەروەها خۆشحاڵی هەمان دەرەوین بۆ هێزی پێشمەرگە پشتیوانیان لێ دەکەین ئەوان پارێزگاری لە ماڵ و سەروەت و ناموسی گەلی کورد دەکەن هیوادارم سەرکەوتوو بن هیوای سەرکەوتنیان بۆ خوازم ئەوان ئەو کەسانن کە بەرگری لە خاک و وەتەن و نیشتیمان دەکەن بۆ خانەوادی شەیدان ڕز و سڵاوی تایبەتی خۆمانمان هەیە و هیوادارم ئاخر ناخۆشیان بێت و وەڵا بە هەموو هێزی توانایەکم پشتگیری لە هێزەکانی پێشمەرگەکەم لە ئەم هاوینە بە هەموو گەرمایەکەوە پشتیوانی سەروەت و سامان و شەرەف و ناموسی خەڵکیان کردو ئێمەش بە هەموو هێز توانایەکم پشتگیری خۆمان ئاراستەیە سەرجەم پێشمەرگانەکەین. خوێندکاران ئاماژە بەوەش دەکەن ئازادکردنی بەشێکی زۆری سنوورەکانی کوردستان و بەدیهێنانی تەواوی ئەو دەستکەوتانی کە لە سایەی ڕۆڵ و قوربانیەکانی پێشمەرگەدا بۆ هەموو لایەکمان بەدی هاتوون هەرکێکی پیرۆز و نیشتیمانیە تابە و پەڕی توانەمانەوە بەرگری لە هەموویان بکەین و بیان پارێزین. أني كطالبة عربية بس أعتبر روحي كردية لأنه أول شيء أحكي على بيشمرق الفدائيين أني كلش حرة بهذا الوطن وأعتبر روحي أكثر بنية عربية بهذا الوطن لأنهم كلش يساهمون من أجل وطنهم وأتشرف بكل فدائي بيشمرق لأنه دافعوا على الوطن يعني هم كردستان وهم العراق من جنوب للشمال. سلاو رزبو بن مال الشيد دەکانی سەری ڕێز و نۆزیان بۆ داین دووبارە دووەم جار ئەم پێشمەرگانەی کە ئێستاکە لە بەرکانی جەنگ و پارێزگاری لە ماڵ و سەرۆت و سامانی هاوڵاتیان دەکەن بەڕاستی ئێمە پشتیوانی خۆمانەیە بۆ دەربڕین لە هەموو ڕووێکی مادی و مەعنەوی و تا پێمان بکرێت و دەستخۆشیان لێ دەکەین بەڕاستی زەحمەتێکی زۆر زۆر دەکێشن کە لەو بەرگرمایە پارێزگاری لێ مەکەن هیوادارم بە زووترین کات ئەمن و ئاسایشی بگەڕێتەوە ئەم کێشە و مەشاکلە لەمێنێت و بگەڕێنەوە ماڵ و منداڵی خۆیان و بەسەربەرزی بژین. لە ناوچەی گەرمیانەوە دڵنیا مەحموود کەناڵی ئاسمانی کەرکووک.